ئەوە چی بوو بۆ داو خستم؟ یەک دەقە بابە. ئەوە بۆ داو خستۆ زیڕەکەی بۆ خاتری قورعان. قسە ناکەم ڕۆ داو. یەک دەقە ماکوان یەک دەقە یەک دەقە بۆسە. دەمە ئەوە مەسڵ عەبدوڵڵا ڕەحمەتی خوا لێ بەڵێ من نامەوێ ئەو کابرا جنێوە تا بە قورعان یانی بۆ شەهادی من نابێت تۆ بینەکە بۆ داخست. کورە دەی وەڵا من لەبەر تۆ وەستاوم یانی چی پێ بڵێم. من قسە ناکەم من قسە ناکەم برا من هیچ قسەیە ناکەم تۆزێ نەسیحەتی خێری بکە. ئالۆ. ئەلو سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبرکاته. باشی کاک ماکوان. باشی برای گیان. سەلامەت بژیت کاک ماکوان ڕاستی من کەسێکم ئەو بڵێی مایکم وەرگرتووە لایکا گوێم لە قسەی جەنابتە بۆنە لێرە کە قسەی لە قسەت لەگەڵا ئەکە یان ئەو شتانە بەڕاستی من پێم شتێکی ناشرینە پێم نەشیاوە کە جەنابت دا بەو ئوسلوبانە یانی قسە بڵێیت یان. چونکە ئەوانەی کە بە یاخیم وتوە هەمووی وەسفی خۆی و بۆیە زیاتریشم پێ بوتایە چونکە لەبەرەی پیاوێکی بێ شەرەفە پیاوێکی بێ نا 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 کاک نا نا ئەخر ئەخر وەڵای ئەو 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 ئەوسافانە نازانم لە شەرعا شتی وا هەیە تۆ تۆ کەسێک موسڵمان بی یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە هەموو سیرەیا بە چەند نەفر فەریو تۆ بێ شەرەف و بێ ئەخلاق. چونکە کەسێک ئەوەی تیابێ چ مشکیلەیەکی تیایە ئەگەر پێی بڵێی. ئاخر قەینا قەینا ئەبێ ئەبێ هەبووبێ حەتمەن لەو سەردەما لە ناو موشریکینی قوڕەیشا یانی خەڵکێ بێ ئەخلاق بێ نازانم چی بێ. با من پرسیارێ لە جەنابت بکەم سەیری فاسقیەتی ئەم کوڕەکە ئەم کوڕە فاسقە لە دنیایا بووە کەسێک بچێ جلی ئافرەتان حەتا ئەگەر منیش بە کافر بزانم جلی ئافرەتان بکاتە بری خەڵکی ئەمە لە کوێ دینا جێگەیە بێت و ئەگەر خەواریجی ئەگەر موسڵمانی ئەگەر هەرشتێک ئەمە بێشەرەفیە ئەمە بێکەرامەتیە ئەمە بێ ئەخلاقیە ئەمە جوان پەروەردە نەکراوە جا هەر کەسێکە لە هەر جێگایەکایە قابیلێتی عەزیزەکەی من جا جەنابت کە سلام علیکم دەتوانی جواب بدەیتەوە دەتوانی جوابم نایتەوە وتی کاک ماکوان نەبوو باشی عەزیز کەواتە الجزاء من جنس العمل ڕوونە؟ بەڵێ بەڵێ جزاء من جنس العمل بەڵێ من لەگەڵتام خۆ من ئەوە کاک یاخی خۆی شاهید بێ لێرەیە من یەک تەبعم هەیە یانی ئەوە نیە مداهەنە لەگەڵ کەسێ بکەم حەتا پێم کرێ ڕێزی خەڵک ئەگرم بەڕاستی ئەگەر سوکایەتیش بێ بەڵام من شتێک ئەڵێم بە کاک یاخیش یانی بۆ جەنابت بێ بۆ هەر کەس بێ لەگەڵ ڕێزما من لەگەڵ ئەوەیا نیم یانی تۆ جنێو بێ بە کاک یاخی ئەوە خۆشی ئاگادارە من لەگەڵ ئەوە نیم بەڕاستی کاک یاخی کەسێک بێ جنێو باتەوە یا بۆ نمونە بۆ نمونە. کاک با یەک شت عەرزی بەڕێزت کەم یاخی هەتا بڵێی پیاوێکی بێ شەرەف و بێ کەرامەت و بێ ئەخلاقە جوان پەروەردە نەکراوە شتی عیلمی نازانێ ئەگەر هەر کاتێک تۆ شاهێد بە ئەو پیاوی ئەوە بوو لەسەر تەوحید قسەی کرد لەسەر بما انزل اللە قسەی کرد لەسەر هەر شتێک لەمانە قسەی کرد بە عیلمی هاتە پێشەوە وەعد بێ من بە جوانترین شێوە بێمە پێش وإذا بەڵام خاطبهم کەسێک بە ئیهانە الجاهلون دەست پێ بکا قالوا سلاما قابیلی ئەوەیە هەر بەس بۆ بۆ دەرەکە بخەیتە دەمی هەر کەسێکە. وەڵایی کاک ماکوان بەڕاستی من لەگە من وەکو پێم وتی من لەوە چێ 100 پلە مخالفی عەقیدەی جەنابت بم بەڵام لەگەڵ ئەوەشا یانی ئامادە نیم تەنانەت ئێستە ئێستە تۆ جنێو بی بە من من جنێو نادەم بەڕاستی تێبگە لە قسەکەم من ئەزانین بۆچی من ئەو قسە ئەکەم کاک ماکوان بە یارمەتیت بە یارمەتیت من گوێ ئەگرم لە جەنابت لەبەر ئەوەی تۆ سەیری یاخی کە سەیری کە وە ئەوە کەسێکە ئینفعالی ژیانی لەناو ئەم تیک تۆک. کاک عەبدوڵا گیان ئەبێ مەجالی نەدەی قسە بکا برام ئەبێ وەکو من بکەی ناکرێ تۆ لە بەڕێزی خۆتا ئەم ئیستیغلال بکا برام ئەوە ئێستا نا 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 مەسەلە نا من من ئەوەتا پێی ئەڵێم کاکە من ئەزانی چۆنە کوا سەوتی نەماوە کاک گیان. ئەڵێ من ئەم شتەم هەیە بەرامبەرت ئەوەستم نەک لە پشتەوە شت بکا نەک بچێ جلی ئافرەتان بکاتە بەری خەڵک و وەکو دوو لەڕی تۆ وەکو فاسقێک ئەم ئیشانە بکا جا ئەوە لە کاتێکیشا کە وتم وەرە قورئانەکە بخوێنەرەوە پێم بۆم خستە سەر لاپەڕە 97 ویستم فاسقیەتی خۆی پێ بسەلمێنم کە هەتا بڵێی پیاوێکی لەعینە و لەعنەتی خوای لێ. استغفر اللە وەڵا برام وەڵای کە وەڵای کاک ماکوان بەڕاستی ئەو وشانە هەمووی ناشەرعین چونکە لە حەدیسی بوخاری هاتووە لعن لعن المسلم کقتله لەعنەت کردنی ئینسانی موسڵمان وەکو کوشتنیەتی یانی ڕەوا و جایز نییە حەتا و جنێویش باتێ تۆ تۆ لە شەرعەن لەبەر ئەوەی جنێو خۆی حەرامە لە شەرعا بۆت نییە تۆ جنێو بەی بە خەڵک. وەڵای برا ئەتر ئەوە جیاوازی من و ئەوە ئەرێ بەکاکە من گەنجێک. من لەگەڵ ئەوە نیم ئەگەر کاک یاخی غەڵەتێ بکا بەڕاستی بۆ نا ئیشەکەی شەرعی نەبێ 100 ساڵ کاک یاخی بێ برایم بێ باوکم بێ ئیشەکەی ناشەرعی بێ ناشەرعیە بەڵام لەگەڵ ئەوەش نیم تۆ یانی ئەگەر غەڵەتێکت بەرامبەر کرا تۆ بە دەیان و سەدان شتی کەی ناشەرعی جوابی بیتەوە بە جنێو بڵێی بێ شەرەف بەڕاست؟ وەڵام خۆی دایخستەوە.